هەڵاکانی ئەمریکا گۆڕی زیاتر لە 228 هزار سەرباز دەڕازێننەوە کە لە گۆڕستانی نیشتیمانی ئارلنتن نێژراون. بۆ ئەم ڕێوەڕەسمە ساڵانەیە بە ناوی فلاگس ئین کە لە ساڵی 1948ەوە دەستی پێکردووە، زیاتر لە هزار سەرباز و خۆبەخش پێشڕۆژی یادکردنەوە ئاڵا لەبەردەم کێلەکاندا دەدەنێن. ئەم ڕۆژە پشوویەکی ئەمریکایە و لە کۆتا دووشەمەی مانگی پێنجدا بەڕێوە دەچێت بۆ ڕێزلێنان لەو ئەندامانەی خزمەتی سەربازیان کردووە و ژیانیان لە شەردا بۆ وڵاتەکەیان بەخت کردووە. لە واشنگتن زیاتر لە دەیان پەیکەری سەربازی هەن تایبەتن بەو کەسانەی لە جەنگدا بۆ ئەمریکا و لە ململانەکاندا جیانیان لەدەستداوە. لە شۆڕشی ئەمریکاوە لە سەدەی حەفدەدا تا ململانەکانی ئەم سەردەما وەک شەڕەکانی عێراق و ئەفغانستان و دواتریش. یەکێک لە ناسراوترین وێستگەکانی ڕۆژی یادکردنەوە یادگاری جەنگی هێزی دەریاییە کە پەیکەرێکی تێدایە مۆدێلەکەی لە وێنەی بەناوبانگی ساڵی 1945 هێزی دەریاییەوە وەرگیراوە لە دورگەی ئیۆجیمای ژاپۆن لە کاتی جەنگی جیهانی دووەمدا ئاڵایان بەرز کردۆتەوە. لە مۆنەمێنتی جەنگی جیهانی دووەمدا پایەی بەرد و تاجەگۆڵینەی برۆنزی شکۆداری یادەکە دەردەخەن بۆ 400 هزار ئەندامی سەربازی ئەمریکا کە لەو جەنگەدا کوژراون. لەو یادەی جەنگاوەرە دێرینەکانی شەڕی ڤێتنام ناوی زیاتر لە 58 هزار لەو ژن و پیاوانە کە لە خزمەتکردن لەو شەڕە مشتومڕاویانەدا جیانیان لەدەستداوە لەسەر دیوارێکی گرانێتی ڕەشی سەرنجڕاکێش هەڵکندراوە. ملیۆنان کەس کە لە ڕۆژی یادکردنەوەدا سەردان دەکەن دێنە پایتەختی ئەمریکا، نەک تەنها بۆ ماتەمینی بۆ خۆبەختەکان، بەڵکو بۆ ئاهەنگگێڕان لەو ڕۆژە و کاتێکی خۆش بەسەربردن لە واشنگتن. نمایشی ڕۆژی یادەوەری نیشتیمانی نەریتێکی کۆنە ساڵانە لە باخچەی نیشتیمانی لە واشنگتن بەڕێوە دەچێت و تیپی سەربازی و یەکەکانی پیادە تێیدا بەشدارن. هەروەها ڕۆژی یادکردنەوە ڕۆژێکی گەشبی نییە کە بەرەو کۆتایی بەهار و دەستپێکی وەرزی هاوینە لە ئەمریکا. وریا کاڵێ بۆ ئینلۆ پۆپاڵۆ، دەنگی ئەمریکا، واشنگتن.